بە پێ و پلانەی کە لاەن بەڕێبراتات چۆی گرمیان و دانراوە بۆ ڕۆژانی جەژن بە فەرمانی بەڕێز بەڕێبەری هاتوچۆی گرمیان سەرجەم ئەفسران و کارمەندان لە ئێشگریدا دەبن بۆ خزمەتی هاوڵاتیان بۆ ڕێخستنی شەقام لە سنووری گرمیان بەگشتی و ناوەندی ئیدارەی گرمیان بە تایبەتی بێگومان پێشبینیش دەکرێت کە گەشتیارێکی زۆر ڕوو لە کوردستان کەن چی لە ئێرانەوە چی لە خواری عێراقەوە بێگومانی مەوکو بەشی ڕاگەیاندنیش ئەرکمانە بۆ دابشکردنی ڕێنمایی بە زمانەکانی فارسی و عەرەبیش لە بازگانەی کە داخلی کوردستان دەبن و لەگەڵەوەشدا سەرجەم و ئامێرە سمارتانەی کە لە بەردەست دەستگای هاتوچۆیە کاری پێدەکرێت لە ڕۆژانی جەژن وەکو ئامێری PDA کە لەلای ئەفسرانە بە شەو بە ڕۆژ کار دەکات واتە بێ شۆفێران زۆر بە ئاگا بن لە هەر شوێنێک ئەفسەرێکی هاتوچۆ شۆفێرێک دەبینە سەرکێشی و سەرچڵی دەکا ئەتوانە سزای بار و لەگەڵەوەی کامیری چاودێریش ئیشی پێدەکرێت لەسەر شەقامەکان و ئەوەش کە قەدەقە دەکرێت ماتۆرسکیلە لە ڕۆژانی جەژنا بە هەموو شێوازە قەدەغەیە و ئۆتۆمبیلی بارهەڵگر قەدەغەیە و لەگەڵەوەشدا خستنە پشت پیکا باتە مناڵ لە پشتی پیکا بەدابنرێت ئەوەش قەدەغەیە منداڵ لەگە سەر دەربێنە لە جامی ئۆتۆمبیلی ئەوانە هەمووی شۆفێر ڕوبەڕووی ژراعاتی یاسایی دەکرێتەوە بۆیە لێرەوە داوا دەکەین لە دایکان و باوکان کە هاوکاری ئەمە بن بە تایبەت ئەوان لەبەرەوە توانن کۆنتترۆڵی مناڵەکانیان بکەن بۆی دووچاری لە پرسیینەوەی یاسایی نەبن.